جبوی پیگهاندنا کادرین سنوری قزاین آکری و بردارش و شارزابونا و لطگین فلسفی و سوسیال دیموکراتی لبارگه نوانده آکری رخراوین دیموکراتی خولا شهید اشقی بره وچو دوی خوله دا 75 کادر پشکدار ببون ببر هویا برپرسه بورد پیگهاندنا کادرانو نوینر مالبند چار رخصنا دهوکو ناواندین آکری و دهوک ریو رسمین پاروکرنا بروانامن خوله بره وچون بروانا من خولا شهید عشقی گرناوند آکری بریب دو هیوا پیرا ببو اف خولا بکر ببو 72 کادرین سنور قضا آکری و بردارش کادرین رخصتنویت رخراوی که سرکفتو بو خولا که زورا باش بو که وان خوینکارت و خوله و کادرت بجدار بوید و خوله یعنی زور استفاده و خوله دیتو برپرسه بورد پیگهاندنا کادران گرنگیا وان جوره خولان دیار کر جبوی پاشا روژا ایکتین اجتماعی کردستانو پیگهاندنا کادرین روشنبیر و شارزا بووکە ژمارەیەکی زۆر باش لە کادرەکان کۆبوو بوونەوە ئامادە بوون و هەروەها ژمارەیەکی باش لە هەواڵانی مەڵبەند و هەواڵانی کۆمیتەکان و هەواڵانی ناوەندی دیموکراتی ئەم سنوورە لە ئاکرێ ئامادە بوو بوون و هەستمان کرد بەڕاستی کە دابەشکردنی بڕوانامەکان گوڕوتینێکی تر و حەماسێکی تر ئەداتەوە بە کادرەکانی یەکێتی نیشتیمانی کوردستان لەم سنوورە ئێمە وەکو بۆردەکەی خۆمان بۆردی پێگەیاندنی کادران ئامادەین بۆ زیاتر پاڵپشتیکردنی کادرەکانی خۆمان پشکدارن خولێژی دڵخۆشیە خۆ بەvê خولێ دیار کرد و هیوی خواستن خولێن بڤی ئاوایان ڕەوشەمبیری و هزری دبەردەوام بن نەمازە بۆ vê deverê وەکی بەشدار بووکە vê خولێ دەستخۆشی لە بۆردی ناوەندی کادران دەکەم بۆردی ناوەندی کادران دەکەم دەستخۆشی لە ئەو کادرانە دەکەم کە بەشداریان کردووە زۆر سوودمان لێ بینیوە زۆر سپاس خولەکە باش بوو خولەکە سەرکەفتی بوو زۆر مفاید خۆ هەبوون لە ڕۆی ڕەوشەمبیری و سیاسیونەتەوەی ینی خولەکە زێدە یا باش بوو دەستخۆشی ناوەندا بۆردا ناوەندا ڕێکخراوی دیموکراتی و ناوەندا ڕێکخراوی دیموکراتیت ئاکرێت کەم و ناوەندا ئاکرێت و وەرزێ خۆیە چاڵاکیên هزری و ڕەوشەمبیرییا بەردەوامە و لە ماوێ بووری چەندین چاڵاکیên جووری ئەنجام داینە ئیسماعیل سەعید کەناڵێ بادینان سات ئاکرێ